بڕیارداری فراکسیۆنی یەکێتی لە ئەنجومەنی نوێنەرانی عێراق ئاماژەی بەوە کردووە خەریکە دۆخی سیاسی لە عێراق بەرەو یەوربوونەوە بڕوا. هەر لەو چوارچێوەیەشدا چوارچێوەی مانگیۆڵیان دەست پێکردووە بۆ دەست پێکردنەوەی دانیشتنی پەرلەمان. ڕاشی گەیاندووە ئێمە لە فراکسیۆنی یەکێتی پشتگیریەوە هەوڵەکەین، چونکە بەبێ کارەکردنەوەی پەرلەمان ناتوانرێت گرفتەکان چارەسەر بکرێت. دکتۆر بڕیار ڕەشید، بڕیارداری فراکسیۆنی یەکێتی لە ئەنجومەنی نوێنەرانی عێراق، ئەتۆڕیەواڵی سلێمانی ڕاگەیاندووە ئەوە وڵانەی کا دەدرێن بۆ ئاساییکردنەوەی دۆخی سیاسی لە عێراق، ئێمە لە فراکسیۆنی یەکێتی پشتگیریان لێیەکەین. با تایبەت لە ئێستادا هەوڵێک لە ئارادا لەلایەن چوارچێوەی مانگی بۆ دەست پێکردنەوەی دانیشتنەکانی پەرلەمان و دەرچوونی عێراق لەم دۆخەی تێیکەوتووە، چونکە هەر هەوڵێک بدرێت بۆ ئاساییکردنەوەی دۆخەکە دەبێت سەرەتا دانیشتنەکانی پەرلەمان دەست پێ بکرێنەوە. ئاماژەی بەوە کردووە هەر بڕیارێک بدرێت لەبارەی دۆخی سیاسی عێراق پاڵۆشانەوەی پەرلەمانیشەوە. ئەوە داواکاری سەدریەکان و ئێمە بە چارەسەری نازانین. ئەوە دەبێت دەر لە پەرلەمانەوە بڕیارە بدرێت، چونکە دادگای فیدراڵی و مافەی با پەرلەمان داوا کاڵوەشانەوەی پەرلەمان تەنها لە دەستی پەرلەمان خۆیدایە، نەک شوێنی دیکە. بڕیاردەرەکەی فراکسیۆنی یەکێتی لە ئەنجومەنی نوێنەرانی عێراق ئەوەشی خستووەتە ڕوو خەریکە دۆخی سیاسی لە عێراق بەرەو یەوربوونەوە بچێت. ئێمە پێشتر دوو جار داوای دانیشتنی پەرلەمانمان کرد، بەڵام بەهۆی دۆخی سیاسی ئاڵۆزبوون نەکرا کۆبوونەوەی پەرلەمان بەڕێوە بچێت. بەڵام ئێستا هەوڵێکی گشتگیر هاتووەتە ئاراوە کە کۆتایی با دۆخەکە بێندرێت و سەدریەکان دەبێت لەو ڕاستی تێبگەن، تەنها لە ڕێگەی دانیشتنی پەرلەمانەوە دەکرێت چارەسەری گرفتەکان بکرێت. موقتەدا سەدر دەڵێت دەبێت حکومەتی زۆرینەی نیشتیمانی دروست بکەم. سنەکان بە سەرکردایەتی حەلبوسی و پارتی بە سەرۆکایەتی بارزانی لە حکومەتەکەدا بەشدار بکات. ڕەتی دەکاتەوە چوارچێوەی هەماهەنگی لە ناو کۆبوونەوەکاندا بێت و بێتە ناو پەرلەمانی عێراق، بێتە ناو حکومەتی عێراقەوە. بەتایبەت نووری مالیکی، یەکێتی نیشتیمانی کوردستانیش هەر لە بەرەبەیانی دانیشتنەکانی نێوان بارزانی و سەدر لە هاوپەیمانەکە کشایەوە. هاوڕێتی پارتی دیموکراتی کوردستانی نەکرد و چووە پاڵ چوارچێوەی هەماهەنگی، و پارتی و سنەکان و سەدریشیان بەوە تۆمەتبار کرد کە زۆرینەیەکی خۆسەپێن دروسەکەن دەیانەوێت عێراق بەرەو دیکتاتۆر و عێراق بەرەو دیکتاتۆرێت و زۆرینەیەکی سیاسی بە شێوەی حزب القاعید ببەنەوە. ئەمەش پێشتر کێشەی لە عێراقدا دروست کردووە بە شێوەیەک ملیۆنان هاوڵاتی عێراقی لە شیعە و کوردەکان بوونە قوربانی دەستی ڕژێمە دیکتاتۆریەکان. لەم دوایانەشدا کە موقتەدا سەدر تەنگی با پەرلەمان هەڵچنی و داوای کرد سیستمی سیاسی عێراق بگۆڕێ، پارتی دیموکراتی کوردستان لە ڕێگەیەوە شێر زێباریەوە وەڵامی دایە، وتیان ئێمە بەشێک نین لەو داواکاریە و دامەزراوە یاسایی و کارگێڕەکانی عێراق لە ڕێگەی دەستوورەوە پاڵپشتی کراون و دامەزرێنراون. نابێت هیچ لایەنێک دەست بۆ گۆڕانکاری لە سیستمی سیاسی عێراقدا ببات، چونکە ئەوە عێراق دەخاتە دۆخێکی مەترسیدارەوە. ئەمەش قبوڵکراو نییە و ڕەتی دەکەینەوە.